نەفەسم توورە سینەم ساز و دڵنەی حیکایەت خوانی دووری تۆن پەیاپەی بە زیکری تۆ وەکو سۆفی هەمیشە مەقاماتی فەنافی لاکەمتەی چە شیرینە لەگەڵ شەهدی حوزورە لە تۆ خەندە و لە من ناوازی ئۆخەی ئەگەر سایی سەری تۆ بێ بە تاجم چە محتاجم بە تاج و ئەفسەری کەی غەزەل قەت نابڕێ هەرگیز بە باڵات دەزانم بۆ کەوا مایل بە تاقەی لە مەیخانەی خەیاڵی شەوقی تۆدا بە نەشئەی یادی تۆ دڵ مەستە بێمەی لە عەکسی بادە ساقی وا لە مەیدا قەدەح فنجانە ئازا تێکە سادەی لە وشتی وانەمامی باغی نەزمم بە پوشی ڕیشی سۆفی بوش کۆفەی بەسەر چوو دوور لە تۆ باغی خەیاڵات نەبوونیمە نەبۆنیمە نەغونچەی دڵ کە سەرمەستی ئیشارەی نەرگسی جانانە بێ نامەوێ قەت بادەنۆشی مەیکەدەی مەیخانە بێ تو خودا تاکەیە من قوربانتم سەروی ڕەوان ڕازی عەشقی من لە کووچەی شاردا ئەفشانە بێ بەس لە گوڵزاری ڕوخت مرغی دڵم ماوارەکە حەیفە شەمعەی عاریزت بێ بولبول و پەروانە بێ لەحزەیە نەمدی کە دیتم تاقی میحرابی برۆت تاریکا کۆڵت بە شانەی ئاهی من تاتانە بێ خێوەتی قوتبی لە مەیدانی موحیبەت هەڵدەدەم مرشیدی عیشقم ئەگەر ئەو ماهی نورەفشانە بێ چاوەکەم چاکە لە پێش چاوی جەمیعی خاس و عام بولبولی وەک من لە گوڵباخی دەمت بێگانە بێ نامەوێ بەو شەرتە شعلەی ئافتابی بێبەقا ڕۆژی ڕوخساری عەلی خانم لە سەراوانە بێ چەند بە شیرینی دەچێ قیبلەم لە ڕێگەی مەکتەبە ڕۆحی شیرینم فیدای خاشاکی مەکتەبخانە بێ خزمەت و گەردن کەچی قابل بە من بوو عاقیبەت ئیلتیفاتێکت نەبوو وا لایقی ئاغانە بێ چیم لە ماچین و خەتا داوە هەتا ماچینی من پەرچەمی چین چینی شیرنانی مەکتەبخانە بێ لێم گەڕێ با کەشفی ڕەمزی مەسئەلەی خاڵت بکەم شارحی فەتح الموبین چاوم دەبێ ئیحانە بێ ناریا بۆ شعری مەدحی شۆخی شیرینی عەلی حەیفە ئەشعارت بە تەرزی بەیتی بێکارانە بێ
چاوەکەم بۆیە بەدایم کار و پیشەم زاریە، حاکمی چاوت لەگەڵ من مایلی غەدداریە. شۆڕش و ناڵینی کەس بێوەجه و بێ عیلەت نییە، ئاهی من فەریادی بولبول ئیشی بێغەم خواریە. من هەرە و ڕۆژە دەستم شۆری لە ڕۆحی خۆم کە دیم، حەزرەتی خون خواریە برۆت مەشرەبی خون خواریە. گەردە پرسی بۆچی بێنەش ئەو مەلول و عاجزی، ڕوومەتی زەردم عەزیزم شاهیدی بێیاریە. کەم بەخەندە بێ بەلامۆ حەیفەتانم لێمەدە، لێم گەڕێت و بی خودا ئەم جارە دەردم کاریە. دڵ لە شامی پەرچەمی ڕووتا بەدایم بێخەوە، چونکە کێشکچی بە شەودا عادەتی بێداریە. حیکمەتی پڕمەسئلەی کوڵمت لە بۆ چێ حەل دەبێ، هەر سەحیفە سەد ئیشارە و ڕەمزی تێدا جاریە. خاڵی ڕوخسارت هیدایەت بەخشی شەرحی زوڵفەکەت، قازی ئاسا حاشیە یەگریجەکانت لاریە. ڕوود وەکو ئاتەش موژەد وەک شیشە، ئەبرۆت قیمە کێش میروەحەد زوڵف و کەبابت جەرگی پارەی ناریە. مدەتێکە من گرفتارم بەدەست سەوداتەوە، بووم بە داوی چینی زوڵف و پەرچەمی تاتاتەوە. مەنعی قولابی موژەی ناکەم لە ڕاکێشانی دڵ، بۆ ئەسیری چاوی مەستی پڕخەوی ئەیباتەوە. وا سرم دانا بە عەزمی بەردەبازی ڕێگەکەت، مەرهەمی دەردی سەری من وا بە گەردی پاتەوە. گەردە پرسی حاڵی پەروانەی دڵم، دوور بێ لە ڕوود وا لە سۆزشدا لە سایی شەو چرای گۆناتەوە. چاوی خوێن خواری بە خوێنم فێرە، وەک لێوی بەمەی لی گەڕێنیەوە و خودا ئەو شۆخە بابی خواتەوە. شاهی چاود مڵکی سەبر و تاقەتی بردم بە زۆر، مەسحەفی ڕووی تۆ بە گژیا جێگەر نەمداتەوە. مێشی خاڵت نافڕێ بەس باوەشێنی کە بەناس، چونکە پابەندە بە شەهدی ڕوومەتی زێباتەوە. شین و واوەی لایە ئاساری قیامەت هەڵدەسێ، گوڵ بەدە نەمڕۆ بەرە و مەشرق ئەگەر لاکاتەوە. لەب شەکەر فەرم و بە زوڵفت باوەشێنی بانەکە، مێشی ڕۆحم گەر بنیشێتەوە بە قەندی چاتەوە. خەتی دەرسی عەشقی ناری وەک ڕقومی خاڵەکەت، وا بە لەوحی گەردنی بێگەردی وەک میناتەوە. بەیادت کەوتە سۆزش خونچە دەم، وا قەلبی بیمارم
لە هیجرت هاتە سۆدی سان برینی پار و پێرارم هەموو نەشئەی زمستانی فیراقە سەرسەریاهم نیشانەی پاییزی هیجرانە زەردی پەلکی ڕوخسارم بە شوعلەی ناری پڕتاسیری عاشق سۆزی دووری تۆ وەکو پەروانە سوتاوە دڵی غەمگین و غەمبارم بەڵێ عیلەت بە سیحری نەرگسی مەخموری فیتنەت بوو کەوا من سەرزەدەی تانەی ڕەقیب و یار وەغیارم بە شەوقی دەبدەبەی سوڵتانی حوسنی ماهی ڕوخسارت بە گەردوو ناشنایە زەمزەمەی سەمتوری هاوارم وەکو حوسنت لە عالەمدا قسەی من فاش و مەشهورە عەزیزم تازە مەخفیکەمە من تۆماری ئەسرارم تەماشا چەندە خۆش تەعلیمە ئەی شیرینی بێهەمتا لە کێوی بێستوونی وەسفی تۆ گوڵگوونی گوفتارم لە موڵکی عاشقیدا خوسرەوێکی شۆخە دڵ ئارێ گەواهی عیشقە جۆش و شۆڕشی شیرینی ئەشعارم بە چاوی کەم لە ناری چاوەکەم مەڕوانە بڕوانە لە گۆشەی مەدرسەی عیشقت چ شاگردێکی هوشیارم دەمێکە من لە غوربەتدا غەریقی بەحری حیرمانم بەبێ گوڵخونچەتم دایم مقیمی کونجی گریانم لە شوێنی بولبولی دڵ مات و سەرگەردان و حەیرانم دەمێ بۆ گوڵ دەمێ بۆ دڵ زەلیل و زار و گریانم گوڵەکەم ڕۆ دڵەکەم ڕۆ بەجارێ ماڵی بێرانم دڵی میحنەت زەدەی بردم بە گۆشەی چاوی بیماری بە شەرتێ بێنیازم کە لە ماچی لێ و گوفتاری ئەوێستا گەر دەبینێ من دەپۆشێ باغی ڕوخساری موسڵمانان تەماشاکەن لە شەرت و عەقڵ و ڕەفتاری گوڵەکەم ڕۆ دڵەکەم ڕۆ بەجارێ ماڵی وێرانم وەکو نەی کونکونە جەرگم بە نووکی تیری موژگانی گوڵی عومرم دڕا پاچی لە هاتوو چوونی زوڵفانی شکا پشتم بڕا جەرگم لە حەسرەت وردە خاڵانی خودایە بۆ نەما عەهد و قەرار و مەیلی جارانی گوڵەکەم ڕۆ دڵەکەم ڕۆ بەجارێ ماڵی وێرانم ڕەفیقان گەر دەپرسن بۆچ دەناڵێنی چ قەوماوە لەسەر من واجبە شیون هەتا هۆشم لەسەر ماوە تەماشا بولبولی دڵکەن بە ناحەق خۆ نەسوتاوە دەڵێن ئەمڕۆ لە من زیزە گوڵی نەو ڕەستە تۆراوە گوڵەکەم ڕۆ دڵەکەم ڕۆ بەجارێ ماڵی وێرانم فریشتەم تاکو یاوەر بوو بەدایم عیشوەکاری بوو
سروری مەجلیسان خۆش بوو، بەزاری عشقی ناری بوو. لە باغی وەسلی دڵدا بێغەم و ئەندۆه و زاری بوو، کە بەختم چوو گوڵیشم چوو، دڵیشم دەردی کاری بوو. گوڵەکەم ڕۆ دڵەکەم ڕۆ، بەجارێ ماڵی وێرانم. بە غەمزەی چاوی مەخموری سیاهی مەستی مەی کردم، بە ماچی لێوی مستەغنی لە ئەنواعی مەزەی کردم. ترازا بەندی سوخمەی ئاڵی گوڵناری بە ئاهی من، کەچی دەستی لە سەردانە لە سەیری باغی بەی کردم. بە هەوری پەرچەم و زوڵفی ڕوخ و ئەبرۆی کە داپۆشی، لە شەوقی ڕوئیەتی بەدر و هیلالی یەکشەوەی کردم. ئەگەرچی کوشتمی خۆ قابیز الئەڕواحە موژگانی، بە قانونی مەسیحایی بە خەندەی لێوی حەی کردم. بە عینوانی حەیات و غرا میسالی زوڵفەکەی پۆشی، لە کەسبی شێوە خەت و توڕەی شاهانەکەی کردم. گوناهی من نەبوو زاید کە مەیلمدا بە بتخانە، هەموو تاوانی دڵ بوو عاشقی تەرساپەچەی کردم. کەناری ئاو کەنارم بوو، قەدی سەروی چنارم بوو، لەسەر چی بوو بە ئاڵۆزی لە سەیری باغ و بەی کردم. شکاتی زەخمی دڵ ناری لە تاهیر بەک تەمەناکە، بڵێ ئەمڕۆ گوڵەندامێ بە تیرێ جەرگی پەی کردم. هەتا سایی بە هەمسایی هوما بوو، هوما وەک سێبەری بێسایەما بوو. وتم زەخمی موژەی دەرمانی مەرگە، کەچی فەرموویە دەردی بێدەوا بوو. مەگەر عومرم لە بۆ وەسلی بەبادەم، کە شانەی پەرچەمی بادی سەبا بوو. بەگریەم پێکەنی و دڵ کەوتە خەندە، کە یعنی عوقدەی موشکیل گوشا بوو. ترازوی زوڵفی ڕۆژ و حوسنی کێشا، تەفاوت هەر لە ئەرزۆ تا سەما بوو. خەتی توڕەی شکستەی بۆیە حەل بوو، لە شەودا کوڵمی بێشەم شەو چرا بوو. نەما مەیلی بە چاساقی لە مێدا، شەکر خەندە بە ڕەنگی مەی کە چابوو. ئەگەر کەوسەر لە عاشق مەنعە بۆچی، خەمی زوڵفی کەمەندی ئەولیا بوو. کە تەوقی غەم ئەزەل تەقسیم کرا دیم، ئەوی تەوقی لە ملدا بوو مەلا بوو. لە گەنج و دەوڵەتی نەزم و غەزەلدا، وەکو نالی غەنی ناری گەدا بوو.
ڕوشتەی لؤلؤ لە دانەی ئەشتی من دەگرینەوە، بۆیە هەردەم ئاشنا بۆ حاڵی من دەگرینەوە. کەی دەبێ وەک بولبول و گوڵدا بنیشین پێکەوە، ئەو بە خەندەی لێویاڵ و من بە گریە و شینەوە. باغی ڕوخساری لە من پۆشی بەسەر پۆشی نیقاب، یانی لاچ و عاجزم ئیمڕۆ بەدەست گوڵچینەوە. تا قیامەت سەر لە سوژدەی شکردا هەڵ نابڕم، گەر بڵێ لاچۆ لەبەر چاوم بە خەشم و قینەوە. تورکی چاوی گەر ببینێ عابیدی خەڵوەت نشین، دێتە جونبوژە و بەجوبە و خەرقەی پەشمینەوە. با نەکا عاشق گلەی ناحەق لە بەدبەختی ڕەقیب، خوێنی فەرهادە و گوناهی وا بەسەر شیرینەوە. سیحری غەمزەی وەردەجێڕێ زاهید و عالەم لە ڕێ، ئەم بە کۆڵێ عیلمەوە زاهید بە بارێ دینەوە. گەر بڵێم قوربانی تۆ بم ڕوو لە من کە لەحزەیە، وەردەجێڕێ شەمعی ڕوخساری بەدەم مامینەوە. ڕیشەی جەرگی لە بن هێنام بە قولابی موژەی، بۆ دەکا حاشا بە پەنجەی قرمز و خوێنینەوە. چی دەکا ئینگلیزی جرت عسکەری زوڵفت کە هات، زوو بە زوو بەسڕەی ویساڵت بێ سەدا گرینەوە. من کەوا مات و پیادەم گەڕ ڕوخی شار ڕێگەدا، تێی دەکەم عەرسەی کومەیتی ئەو بە سەد فەرزینەوە. ناریا بێژەن سیفەت تاکەی لە بۆ تورکی جیهان، قەیدی زیندانی بەدەستی نەفسی وەک گورجینەوە. مەخموری مەی و غەمزەی دوو نێرگزی کاڵم، پاماڵی خوماری مەیە ئیدراک و کەماڵم. بێ شەمعی ڕوخی شەوقی نییە گۆشەی ماڵم، بۆ میهری وەفا شاهیدی مەیخانەیە حاڵم. دیدە کاڵ و شەمعی ماڵ و ڕوو بە خاڵم بۆ نەهات. کارم هەموو گریانە بەدەم میحنەت و دەردۆ، مردم لە یەشۆفی قسەی دوژمن و بەدگۆ. بۆ شیوەنی من دەنجی نەبوو تورکی جەفاجۆ، لەم تاڵە و بەختی بەد و سەرگەشتە خوداڕۆ. تورکی چین و مەهجەبین و نازەنینم بۆ نەهات. بێنەغمەیەک بارە چەمەنداخی گرانم، گوڵشەن بەدەمێت چۆڵە بەبێ سەروی ڕەوانم. بێشاهید و بێمەیل و شەکر ڕێزی جیهانم، وێران و پەرێشانە عەجەب باخی گوڵانم. نەو غەزال و قەد نیهال و بێمیسالم بۆ نەهات. شیعرم وەکو مەی باعیسی ئەنواعی نیشاتە، سەرمایی شۆڕ و تەرەب و عەیش و حەیاتە. تووتی دڵەکەم منتەزیری قەند و نەباتە، بۆ نوقلی دەمی عاجز و بێسەبر و سوباتە. بادەنۆش و
قەند فرۆش و سورمە پۆشم بۆ نەهات. شەیدا سیفەت و عاجز و بێسەبر و شەکیبم، ئاشوفتە و سەرگەشتە و بێیار و حەبیبم. هەر من لە تەرە بە عاشقی بێسەهم و نەسیبم، گیرۆدەی دەردیستەم و دەستی ڕەقیبم. تورکی جەنگ و شۆخ و شەنگ و لالە ڕەنگم بۆ نەهات. بەه لە گرۆهی سەفی مەستانە حیسابم، لای مورشیدی مەیخانە مولەقەب بە جەنابم. هەم ساقی و هەم جورعکەشی جامی شەرابم، ئوستادی نەی و تار و مەی و چەنگ و ڕوبابم. بادەخواه و موسیاه و کەچکولاهم بۆ نەهات. بێنەش ئەی دیدەم شەوی یەڵدایە مەقامم، خاڵی لە شەمیمی گوڵ و شەو بۆیە مەشامم. چونکو ئەسەری قەد نییە ئەنجامی مەرامم، بێڕەونەق و تەرتیبە گوڵی نەزم و کەلامم. نووری چاو و بۆ گوڵاو و توڕەخاوم بۆ نەهات. بیمار و نەخۆشم بە غەم و میحنەت و هیجران، ئیشم بە هەموو دەم بووەتە شیوەن و گریان. ئارامی نەما مرغی دڵم مات و پەرێشان، بۆ ڕوحمی نەبوو لوتفی نەما کەس بە غەریبان. دیدەباز و عیشوە ساز و دڵنەوازم بۆ نەهات. گرتوویە مەگەر لەشکری غەم موڵکی حەواسم، من بۆیە بە هەر لەحزەیە غەمبار و کەساسم. بەو بۆنەوە بێ مەعریفەت و نەزم و قیاسم، بۆ ڕەنجی نەبوو جیلوەی مەی پەیکەری خاسم. زیبی نەزم و شۆخی بەزم و شاهی ڕەزمم بۆ نەهات. نەقشی غەزەلم سوورەتی وەک لاتومەناتە، مەستی شەکەن و هەم دەهەنی شاخی نەباتە. لایق بە بیساتی سەفی ئەربابی نەجاتە، وەک گوڵ بە سەفا جامیعی ئەقسامی سیفاتە. گوڵ بەدەست و دیدەمەست و بتپەرستم بۆ نەهات. بێیارم و بێ هەم سوخەن و هەم نەفەسێکم، بێ هەمدەم و بێیار و بەبێ دادڕەسێکم. بۆ نوکتەی شیرین نەفەسی وەک مەگەسێکم، محتاجی نیگاه و نەزەری میهری کەسێکم. هەم زمان و نیکتەزان و میهرەبانم بۆ نەهات. ناری چییە لوتفی نییە دەربانی نیگارم، سوچت چییە لا تاقمی دیوانی نیگارم. بتکەم بە فیدای توڕەی فەرمانی نیگارم، تۆ بێژە بە یاران و غوڵامانی نیگارم. ئەمری شاه و حوکمی جاه و دەفعی ئاهم بۆ نەهات.
ئەی خاچی وەتەن غەفڵەی بێغایە هەتاکەی مەشغوڵی هەوا و هەوەس و کایە هەتاکەی بۆ یادی مەقامی ئەبەدی مەحوە لە دڵ تا شەوق و تەرەب و مەنزڵی بێپایە هەتاکەی دنیا کە هەموو لەحزە هەم ئاغۆشی کەسێکە سوحبەت لەگەڵام فاحیشە ڕیسوایە هەتاکەی بۆ خۆت کە دەزانی لە مەرگ نیتە هەڵاتن پەس ئەم هەموو تەفرە و شتە بێجایە هەتاکەی نازیش مەکە ئەی نەفسی فرۆمایە بە تەدریس نەک دەستیە تۆ بێ بگرێ خایی ئیبلیس